کاتتان باش لە بەرنامەیەکی دیکەی بەرنامەی زیاتر لە کتێبێکدا لە رادیۆ سوشیال میدیای کوردستان 24 لەگەڵتاین. ئەم هەفتەیە باس لە کتێبێک دەکەین کە دەکرێت بڵێین لە دەچێتە چوارچێوەی بیۆگرافی زۆرتر ئەگەرچی لێکدانەوە و تەحلیل و ساختکردنەوەی هەم کەسایەتیەکە و هەم بەرهەمەکانی کەسایەتەکەشی تێدا. کتێبی مەستوورەی ئەردەڵان کە نوێترین کتێبە کە لەسەر مەستوری ئەردەڵان لەلایەن نووسەر کە میوانی ئێمەیە بەڕێز بوخاری وشیارەوە نووسراوە. گرنگی سەرەتا با بڵم لەوەدایە کە یەکەم نووسەری کتێبەکە نووسەرێکی گەنجە و خۆی لە قەرەی بابەتێکداوە کە ساختکردنەوەی دەتوانم بڵم ساڵانێکە نزیک سەدەیەکە ئەم ساختکردنەوەی خودی مەستوری ئەردەڵان و بەرهەمەکانی گەنگەشەی لەسەر خەڵکانێکی زۆر لەسەریان نووسیوە و خەڵکانێکی زۆریش لە وڵامدانەوە و کاریگەریەکان و بەراوردکاری زۆر لەسەر کراوە. بەڵام لەگەڵ ئەوەش لەگەڵ بیمانەکەمان ئەوڕۆ باس دەکەین لەسەر ئەوەی کاتاک و ئێستا ڕەنگە مەستوری ئەردەڵان ئەوەندەی کە لەسەری گێڕانەوەی بۆ کراوە ڕەنگە ئەوەندە ساختکردنەوە و کەسایەتی ڕاستەقینەی ئەو خاتوونە مێژ و نووسە شاعیرە و دەتوانم تاسێکی تر بڵم ڕۆشنبیل لەسەر دەمێکدا کە ژونبوون خۆی ژنانی کوردستان و ناوچە و ڕۆژهەڵاتی ناوەڕاست بەگشتی دەتوانم بڵێم خوێنەواریشیان نەبوو چینجابیان هەوێت خۆی لە قەرەی ئەو بابەتانە بدەن. کاک بوخاری بەخێر بێیت بۆ بەرنامە زیاتر لە کتێبێک. زۆر سپاس دەکەین کە بانگهێشتی ئێمەت قبول کرد. بەرنامە ئێمە بە شێوەیە کە بۆیە ناومانی ناوە زیاتر لە کتێبێک ئێمە کتێبەکە دەناسێنین بۆی کە بینەرانی خۆشەویست بتوانن لە ڕاستیدا دابینی بکەن کە دەڵێن دابینی بکەین نووسەر ماندووبوونێکی زۆری پێو نووسراوە. مانای ئەوەیە کە قەیناکە دەکرێت ئێمە و کتێبانە کە پێمان خۆشن و دە کتێبخانەکەماندا هەبێ بیکڕین بۆەوەی کە هەم خزمەتێک بێت با نووسەرەکە کە خۆی لەسەر ماندوو کردووە، هەمیش ببێتە کەلتورێک بۆی کە بتوانین لە سەبەتی کڕینی شتومەکەکانماندا وەکو خواردن کتێبیش بچێتە ناو ئەو سەبەتەوە. بەڵام لە هەما کاتدا ئێمە پەراویزیش باز دەکەین بۆی دەڵێن زیاتر لە کتێبێکە. لەو پرسیارەوە باز دەکەم کە ئێوە بۆچی دەستان برد بۆ مەستورەی ئەردەڵان بۆی کە کتێبی لەسەر بنووسن لە کاتێکدا پێشتریش خەڵکانێکی باشی لەو بارەدا نووسویانە لەسەر مەستوری ئەردەڵان چی شتێک پاڵی پێوە نانوهانی دان؟ سەرەتا سوپاس بۆ رادیۆ سۆشیاڵ میدیای کێبیسەر و سوپاس بۆ دەرفەتەش کە بتوانین تۆزێ قسە لەسەر مەستوری ئەردەڵانی بکەین. بەڕاستی بە پرسیاری کە من بۆچی مەستوری ئەردەڵانیم هەڵبژاردو و هاتووم دوو ساڵ ئیشم لەسەر کردو لە دوتوێی کتێبێکدا بڵام کردوەتەوە، ئەوەی ڕاستی بێ چونکی هەتا لە کتێبەکەش ئاماژەم پێداوە، چونکی مەستورە دەکرێ بڵێن یەکەمین مێژ و نووسە ژن لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و لە نێو کوردیشدا بەتایبەت لە سەدەی نۆزدەهەمەوە کە دەستی بۆ مێژوو بردو و هەندێک بابەتی تریش کە سەرەتایەترین ژنە، بۆیە حەزم کرد مەستورە هەڵبژێرم و بێم ئیشی لەسەر بکەم. و یەکێک لە وەکارەکانی تریشەوە بوو کە ماوەیەکی زۆر بوو ئیشکردن لەسەر مەستورە، کتێبێک، دەنگێک، شتێک، نووسراوێک لەسەر مەستورە بەڕاستی لە ئارادانە بوو و لەبەردەستی خوێنەرانیشدانە بۆ کتێبانێک کە پێشووتریش ئیشیان لەسەر مەستورە کردبوو کەم کەم یا زۆر لە کتێبخانەکان نەمابوون. و چۆن دەڵێ مەستورە ناوی مەستورە کاڵ بووە بۆیە ینی تا کۆتا هەمین جار 2005 دەستگای ئاراست کۆمەڵە کتێبێک و کۆمەڵە ئیشێکی جوانیان لەسەر مەستوری ئەردەڵانی کرد. یعنی دوای 15 ساڵ دەکرێ بڵێم ئەو کتێبەیە دوای دەستگای ئاراستکەش لەسەر مەستوری. ئەوانە کە لەسەر مەستورە نووسیانە کاک بوخاری، یعنی ئەوەندە نەکەیمە ئێستاش بەنێو دەیان ناسینی وە کتێبەکانەکان لە کتێبخانەکانی کوردستاندا تاسێکی زۆر ماوە، مەسەلەن بۆ نمونە ڕێبوار سوێیلی یا دکتۆر حەسەن جافا یان دەتوان مەسعود محەممەد لە بەشێک لە کتێبەکانیدا ئاماژەی پێداوە. دەمەوێت بڵێم کە چی شتێکە لەوانە ئاماژان پێ نەداوە و پێدووا بۆ کە دەبا ئەوان ئاماژیان پێدابا و بوو بە قەلەقی بۆت بۆی کە دەبێ حتمە شتێک بنووسێ لەسەر ئەوەی کە مەسعودی ئەردەڵان لایەنێکی نادیاریشی هەیە کە تا ئێستا باسی لێ نەکراوە و خۆت باس لێوە کردووە. مەوکی باسمان کرد مەسعودە زۆرتر گێڕانەوەی قۆناغەکە بووە، بەڵام خۆت لە هەندێک شوێن خۆشت لەوە دەدەی کە
براوت کاری بکی تو قصه خوش بکی بلیک او دلن وای او یوانیه خوی لراستی دا اوی کتاو کویستا ایج لسر مستوره کراو او نوسرانی که پیش من ایشان لسر مستوره کردو زیاتر مستوره وکو شاعیر اک باسیان کردو براستی کمتر پر جانت سر اوی که مستوره وکو میجونوز مستوره وکو آینزانه که کتیبی درباره مسائل شریعکان اسلام هوا و دزگل اوی که کتیبی کشی بنای مجموعه ادب آیا که هر دیاری جنی تاو کویستا آیا و کتیبه تیلی هاتوا چکی تاپو بلاو نکراو توا ببورن بۆیە من زیاتر لەو کتێبە ئاماژەم ئەمە بزانم مجموعه الادب هەیە بە فارسەکەی کاتی خۆی دکتۆر مەردوخی لە سوید چاپی کردووە عەبدوڵڵا مەردۆخ ئەوە عەقایدی چاپ کردووە لە سوید عەقایدی چاپ کردووە وەڵای شتێکم حەزور زێهن نەبوو دوو کتێبی لەوێ چاپ بوون جا مەبەستم ئەوەیەکە خۆشم نەمدیتووە خۆزگە هەبێت و بتوانی بگاتە دەست ئەوەی کە من لە ماوەی دوو ساڵەدا بەڕاستی بۆ هەموو سەرچاوەیەکی کەم ئەگەر قسەیەك تاکە ڕستەیەکیش لەسەر مەستورە کراوێ بۆی گەڕاوم بەڕاستی گەرچی چۆن دەڵێ کێشە و هەندێک گیر و گرفت هەبوون کە من دەستم نەگا بە هەموو سەرچاوەکان هەتاوەکو ئەو کتێبانەی کە نەمابوون بە نمونە کوردستانی خواری ڕۆژهەڵاتی ڤاسیلیێڤا کە 1997 چاپ بووە بەڕاستی لە هیچ شوێنە تۆ ناتوانی کتێبی ساڵی 1997 بدەستکەی من ناچار بوو دەتوانم بەم ڕۆژهەڵاتناسێکی ڕووسیە کە کاتی خۆی لەسەر مەستورە هەم کتێبەکەی چاپ کردووە هەم یەکێک لەو دگمەن کەسانە بوو کە هەندێک لە نووسینەکانی تەرجمە کرد بە ڕووسی و ئەویش پێی وابوو کە مەستوری ئەردەڵان یەکەم مێژوونووسی ئافرەتی ڕۆژهەڵاتی ناوەڕاستە و هەر وەک زانیاری کە ڤاسیلیێڤا ناوی هات بەڵێ خۆی ڤاسیلیێڤا کە من لەو کتێبە زیاتر پشتم بە زانیاریەکانی ئەو بەستووە ئەویش لەبەر چەند هۆکارێک کە ئەو بۆ خۆی هاتووەتە کوردستان و لەو سەردەمەدا ڕۆژەکەی بینیوە و لە نزیکەوە لە کوردستان بۆ چێژینەوەکانی کردووە تەنانەت لەگەڵ گۆرانیشدا یەکتریان زۆر بدیوە و تەنانەت گۆران شعرێکیشی هەیە بۆ ڤاسیلیێڤا دا کێشەکە ئەوەیە کە تۆ دەستت بەو هەموو سەرچاوەیە ناگە یانی تەنانەت لە کتێبخانەی گشتیش دەستت بەو هەموو سەرچاوەی ئەو ساڵانە ناکە بەڕاستی هەنوێکیکە لە کێشەکان بۆیە من ئەوەندەی بۆی گەڕاوم مەجموعه الادەب تاب نەبووە ڕاستە وەڵا دەبیت من ڕەنگە لەگەڵ ئەقاایەکەی لەم ئەوەبێت یان حتم بینی مەچکۆ بەرچاوم کەوت بە هەر حاڵ خۆزگە هەبێت بەڵام کاک بخاری مەسلەی مەستوری ئەردەڵان جەناب پێتخۆشە زووتر لایەنە مێژوویەکەی زەق بکەیتەوە بەڵام ڕەنگە لە نەبوونی سەرچاوە ببێت لە گرنگیدانی پێش خۆت بە شێعرەکەی ببێت لە خودی کتێبەکەشتدا خۆت هەر بەشێکی زۆر پشکیشێداوە بە مەستوری ئەردەڵان وەک شاعیر و ناکۆکی یان ئەو قسەی ئەو شیعرەی کە نالی لەسەر مەستورە و توێتی ئایا بۆ ئەو بوویان بۆ ئەو نەبوو جا پرسیارەکەی منەوەیە کە ئەو باحسە لە باسی نوخبەویدا زۆر گرنگی پێدەدەن یعنی دەتوانم بڵێم ئەوە یەکێک هەم باشە هەم لایەکی خراپی مەسەلەکەیە کە باسی مەستورەت کرد زۆرتر نالی دێتە بەرچاو و کەسایەتیە وێنە گەورەکەی مەستورە دەکەوێتە پراویزی ئەو شیعرەی کە گۆیان نالی بۆ مەستورە نووسیوە بۆ پێدوایە ئەو شیعرە نالی نووسیوێتی ڕێک بۆ مەستورەیە کە جەناب لە چەند خاڵێکدا ئاماژە پێدەکەیت وانە گرنگترین خاڵی کە پێتۆ دڵنیای لەوەکەوە بۆ مەستورەیە چییە خۆی ئەو قەسیدەیە هەر کاتی خۆشی یانی دەکرێت بڵێم دە 15 ساڵ 20 ساڵیش پێش ئێستا و هەرایی هەر نابیوە یعنی چونکی قەسیدەیەکە دەکرێت وەکو یەکەمین قەسیدەی ئیرۆتیکیش لە کوردیدا تایبەت لە شێوەزاری سۆرانیدا ئەمە هەژماری بکەین و بۆ چۆن دەڵێ کۆمەڵگایەکە کۆمەڵگایەکی باوک سالارە زیاتر کۆمەڵگایەکە کە زیاتر چۆن دەڵێ لەبەر هەندێک مەسائیلی دینی و ئەوانە کە ئەو شتە مەمنوعە قسە لەسەر جەستەی ئافرەت بکرێ و یان چۆن دەڵێ ئاوا بە وردیش کەنالی باسی کردووە ئەوە یەکێکە لەو هۆکاری کە ئەو قەسیدەیە بەڕاستی ئەو کێشە و گرفتانەی لەسەرە کە تەنانەت مەلا عەبدولکەریمی مودەڕریسیش کە هاتووە لە دیوانەکەیدا دایناوە و لە تەمان بۆ خۆشی ئاماژە بۆ دەکا کە لە هەموو دەستنووسەکانی شەرتیدا بۆ بەناوی ئەویش بووە باشە بەڵام هێشتاکەن لە دێرێکیدا دەڵێ هێشتا دوای ئەوەش کە لە هەموو دەستنووسەکاندا هەیە
ئێمە هەر بۆ ئەوە دەچین کە ئی ئەو نەبێ زانی بزۆربەی نووسەرانی کە لە سەرانی سیوانە قەڵەمە گەورەکان لە شار پیان وایە دەگەڵ ئەوێتی یعنی بە مەسعود محەممەدەوە بگرە بە مودەرسەوە بگرە بە ڕێبواسەوێلی بکرەوە جەنابەت بگرەوە ینی ئەوەی کە دەگمە ینی خسرۆجا بنمونە دەڵە هاونیە نەک ڕەنگە هەون نەبێ بەڵام لە ڕاستیدا تۆ دەست نووسێکت نییە کە دڵنیات بکاتەوە کە ئەمە مەستورە مەبەستی مەستورەی کوردستانیە هەمووی ئەوەیە کە ئاماژە و ئیشارە و خوێندنەوە و ساکردنەوەی ئەو کەسانەیە کە لە سەرانسی پیان وای ئەوە هوکارەکەشیەوە کە مەستورە وڵامی نەبووە یەک دووش بە دیاریکراوی نێوەکە هین نەبووە لە شوێنێک نێوەکە دەگۆڕێ بەڵام لە کۆتاییدا ئێوە پێتان وایە دەبێت نالی مەستورەی بینی بێت ئەو کاتی وەگیستا مۆبایل و تێنە تووشتە نەبە وێنێ دەبێت لە شوێنێک چاو لە چای بووبێت کە ئەو تاسیرە قوڵی لێداناەوە پێت وای لەکوێ بینیێتی خۆی کە ئەوانەی کە کتێبەکەشیان خوێندەوە یا دواتر دەیخوێندنەوە یان زیاتر بۆ ڕوون دەبێتەوە کە نالی لەبەرەوەی هاوسەردەمی مەستورە بووە لەبەرەوەی کە لە سنەش خوێندویەتی هەر لەو سەردەمەش کە من بە دەقیقیش بە دوو ساڵەکان ساڵێ هەر لە تەمەدا لەبەر ئەو کاتێک کە چۆ بۆ سنە باشە کە ئەو کاتەش نالی چونکی بەو شێوازە شیعرە کوردیە دەینووسی بەڕاستی ناوبانگی نالی لە تەواوی کوردستان دیار بوو هەموو کەسێکیش دەیناسی بەڕاستی گەرچی خوسرەوزاب لە ڕۆمانی شازادە و شاعیر ئەو بە بەهانەوە دادنێک کە ئەو شیعرەی نالی نەبێ دەڵێ کە مەلایەک هەر لە مزگەوتی دار لێحسان کە لەگەڵی بە چاوی بەو ناوبانگەی نالی هەڵنەهاتووە بۆیە هاتووە و قەسیدەی نووسی و داویەتە پاڵ نالی گەرچی من یان مەلایەک کە ئەوەندە ئایندداربی بۆ شتی وادە نووسی کە خۆی ئەوە پاساوێکی زۆر بەهێز نبێت بەڵێ بەتەکی دەوەیە کە لەو پاساوانێک کە بەڕاستی لاوازە ئانی ئەوە شایانی ئەوە نییە کە وەکو ڕخنێک یا وەکو خاڵێکی ڕەتکردنەوەی قەسیدەکە عرفانی خەام لە لەبتکەدا بەنسبەت خوا ئەوەدا کە دەبینین چوارینەکانیشی هەمووی بکۆمان زانانڵ خۆی ئەگەر خۆ کێشەکە بەس ئەوە ئەو قەسیدەیە نییە بەڕاستی چکیەگە تۆ بگەڕێەوە بۆ قەسیدەکانی تری بۆ شیعرەکانی تریشی لە دیوانی نالیدا دەبینی ئەسڵان لەو قەسیدەیەدا بەڕوونی ناوی شوێنی نەهێناوە بەڵام لە شعری تریدا زۆر بە ڕوونی ئەسڵان ناوی ئەندامەکەشی هێناوە بەڕاستی یعنی ئەوەش هەیە بەڵام کەس ناپڕژێتە سەرەوەی کە ڕەخنە لەو دەقە بگرێت بەڵکو لێکدانەوەیەکی چۆن دەڵێ دەیگونجێنن لەگەڵ هەندێک بابەتی تر بۆ نمونە دەڵێن ئەوە مەبەستی دایکێتی ئەو بابەتانە هەیە کە بۆ نمونە ماچ و هەتاوەکو باسی مەمکیش دەکا ڕێک بەڕاستە و خۆ بەڵام دەڵێن ئەوە مەبەستی ئەو بابەتانە هەیە بەڕاستی بەڵام من لە کتێبەکەدا چەند خاڵێکم داناوە کە دەکرێمە لەسەر ئەو خاڵانە بەگەڕانەوە بۆ خاسیەتی شیعرەکانی نالی لەو کتێبەدا هەوڵم داوە کە بیسەلمێنم کە ئەو قەسیدەیە قەسیدەکە هی نالیە پێم سەرەتا دواتریش ئەو مەستورەیە کە لە قەسیدەی نالیدا هەیە مەستورەی ئەردەڵانیە جایەوە پێتان وایە نالی لەو قەسیدەیەدا زۆرتر بە مەستورە هەڵدەڵێ وەک مەعشووقێکە و خۆشی دەوێت وەک کەسێکە لە ڕووی ئەروتیکێەوە کەسێکی ڕێکوپێک و جوان و سەرنجڕاکێشە یان نا بە بەڵکو مەستورەی وەک کەسێکی خوێنەوار و کە لە نێو کۆمەلگادا هەڵکەوتوو سیر دەکات چونکە مامەستا هەژار قسێکی جوانی هەیە لەسەر ئەو مەسلەیەکە هەندێک پیان وایە هەونیە دەڵێ نالی کە هێندە گەورەیە خۆی لە کەسێک نادا کە بزانێت لە ئاستی خۆی دا نییە جا دەڵێ نالی شێر پلاماری ڕێوی نادا لانی کەمی پلینگ دەدا بۆی کە بڵێ کەنالی لەسەر مەسوولی ئەردەڵانی نووسیوە حتما مەسوولی ئەردەڵانیش ئەوەندە گەورە بووە کە نالی بیهەوێ بهێنێتە نێو باسەکان خۆی بە تەکید بەشێک لە نووسەران ڕێیان وایە کەەوە مێژوو شێعرەکەی کە قەسیدەکە ئەگەر دەکرێتەوە ئەو کات مەسوولە تەمەنی زۆر نابێت ڕاست بیست یان ژێر بیست دەبێت ڕاستە بەڵام لە هەژدە ساڵیەوە یانی هەژدە ساڵی نۆزدە ساڵیەوە دەست بە شێعر نووسین دەکات بەشێک لە نووسەران پیان وایە کەەوە نالی لەو قەسیدەیەدا وستکێتی چۆن دەڵی زەفەرێک بە لایەنە چۆن دەڵێ ئەدەبیەکەی مەستورە باچکی لەسەرەتادا دەڵێ مەستورە کە حەسنا و ئەدیبە بە حیسابێ لەسەر ئەو بە حیسابەیە کە لێکدانەوەی بۆ دەکەن کە لە لای نالی ئەو ئەدیب نییە بەڵکو چکی لەوێدا دەڵێ بە حیسابێ
بەڵام ئەگەر تۆ کۆی قەسیدەکە بخوێنیەوە بابەتی زۆر ئەوەی تری تێدا چونکی ناوی مەستوورە دوو جار دێتنەوە بە دوای یەکەوە کە دەڵێ مەستوورە بە مەستوورە کە مەستوورەی یەکەم ئاماژەیە بۆ ناوی مەستوورە مەستوورەی دووەم کێشەیە مەستوورەی دووەم مەستوورەی دووەم وەکو لایەنێکی شوبهاندن و ئەو بابەتانەیە بەڵام وەکو ناوی مەستوورە مەستوورەی یەکەم وەکو ناوێکە بۆ ژنێک کە ناوی مەستوورە بێت چونکی ئەوەی دووەم وەصفە نەوەکو ناو بۆیە دەکرێ بڵێن ئەو ناوی مەستوورە لەو سەردەمەدا چونکی دەبینینەوە بەزە ئەگەرتی مەستوورەی زەندیشمان هەبوو زۆر پێداگرن دیارە کەستی گەشت لە سێمی زۆر بەڵام پێداگرن لەسەرەوەی کە مەستوورە خەسرەخانی مێردی خۆش نەویستووە یان لانی کەم بە خۆشەویستی زەواجی نەکرد ئەوەی کە یەکلای بۆ تۆ کە سوڵی پێکراوە ئەوە کە لە نێوان ئەو دوو قادری و ئەردەڵاندا بەڵام مەستوورە شیوەنامەی زۆر تازێبارێکی زۆری هەیە بۆ قەسرەخان کاتێکە کۆچی دوایی دەکات و ئەوشتانە ڕاستەوەی ڕاستی بێ پرسیارێکە بەڕاستی جێوەستانە لەسەری کە ئەگەر مەستوورە وەک خۆشی هەڵبەت لە کتێبی مێژووی ئەردەڵاندا باسی ئەوە دەکات کە خسرەوخانی ناکەم چی بە خانەوە دەکەی کردو هەڵبەت منەوە بە هۆکاریەوە دەزانم کە ئەو نەویستە زیاتر ئەو کێشەیە قوڵ بێتەوە گەورەتر بێ و ویستیەتی چکی زۆر بە خێراییش بەسەرەوە بابەتە دادەڕا بەڵام لەسەر بابەتەکانی تر زۆر بە جوانی وردەکاریەوە لە سەریان دەوەستێ بەڕاستی ئەو یەکێکە لە گرێیەکان بەڕاستی دەکرێت ئەس هەتا ئێمە لە ناو کردواری خۆشماندا بەشێکی زۆری ئەوانەی کە میانی لە شەستەکان و لە هەفتایەکان کە ژنیان هێناوە هیچیان بەخواستی خۆیان نەمێردیان کردووە نە ژنیان هێناوە بەڵام دەبینی دوایی خۆشەویستیەک دروست دەبێت لە بینی ئەو ژن و مێردەکە بێکۆ دەژین کە لەوەیە زۆر زیاتر بێ لەوەی کە تۆ کچێکت خۆش بێ و بیخوازی بەڕاستی ئەنی ئەوە دەکرێت ئێمە وا بیر لەو بابەتە بکەینەوە کە مەستوورە دوای مێردکردنی بە خسرەوخان دەکەوێت مەسەر دەشکرێ مەستوورە بۆکە لە ڕاستیدا لە مێژوودا خەسرەوخانیش زۆر بەو شێوەیە ڕەش نەکرێ یەکەم مەستوورە کە ئەویش فەوت دەکات و دەچێ بۆ سلێمانی دوای ئەو کە بەس ئەو کارەساتێکی ئەو کار بەسەردادێ لە سلێمانی لە دەستپێکی نووسینی مێژوی ئەردەڵاندا بەوە دەست پێ دەکات کە شیوە نامەیەکی هین لەسەر خسرۆخا دەنووسێت کە دنیا چی لێ کرد و چارەنووس چی بەسەر هێنا و ئەو مردی وای لە هاتۆ شتانە ئەوە یەک دواتریش ئەو پاکانەی کە دیکا کە دەڵێ ئەو کات بە قس و دڵی خۆی نەبوو بەسەری داهات کە بابم و ئەوانەی والێ کرد بەڵام دوایە بەخشینین و پاداشتیشی کردن و بەشێک لە شێوەکان پاکان دەکە بەڵام ڕوویکی دیکەشی و خەستوخان خۆشی مەیلە و ئەدیب بووە واتە دوو کتێبخانەی گەورەی قادری و ئەردەڵان دەکەونە بەردەستی مەستوری ئەردەڵان و ئەوە شۆکار دەبێت کە هەر لەوێەوە گەشەو نمۆ دەکات ئەگەر چی لەسەر ئەساسی خەمی باوکی لە حوجرە فێری خوێندنی نووسین دەبێت بەڵام خسرەوخانیش کەمی بۆ نەکرد بوو خۆی یەکێک لە چۆن دەڵێ قۆناغەکانی ژیانی مەستوورە قۆناغێکی گرنگ ئەوەیە کە ئەو دەچێت کە چۆن دەڵێ شوکردنیەتی بە خسرەوخانی ناکام و چون بۆ کۆشکی خسراوە بەڕاستی چونکی لەوێ خسرە و ئەفو خسرەوخانی ناکام شاعیر بوو بۆ خۆی و شاعری باشیشی هەبووە و تەنانەت پێوی کە لە سەرچاوە مێژەکان باس کراوە هەفتانە کۆڕی گەورەی شاعریشی لە کۆشکدا ساز کردووە و بە تەکیدیش بەڵێ و مەستوورە کە لەو کۆشکەدا ژیاوە ئامادەی هەبووە لەو کۆڕ و کۆبوونەوانە بەڕاستی کە بەشێکی زۆری شاعیران و مێژوو نووسانیش تەنانەت دەبینین چەند کەسێک ڕادەسپێرێ بۆی مێژوش بنووسنەوە یعنی دەبین مەستوورە کە ئەگەر چی لە دایک و باوکێکی خوێندەوار و ماڵباتێکی دیار هاتووە بەڵام دەبینین لەوێش دووبارە دەچێتە پێگەیەکی تری ئەدەبی کە کۆشکێکە کە تێیدا کۆڕی ئەدەبی بەڕێوە دەچێت و کتێبخانەی چاکیەیە کە ئەو دەستی بەو سەرچاوانە دەگا و بە بڕوای منیش کە بۆ نووسینی مێژوەکەی و بۆ نووسینی کتێب عەقایدیش کە ئەو سوودی لە سەرچاوە بینیوە لە هەردوو ئەو کتێبەیدا و چۆن دەڵێ دووبارە ئەوە لایەنە باشەکانی ئەوەیە کە چۆتە کۆشک و دەستی بەو سەرچاوانە و بەو کتێبخانە گەورەی کۆشکی خسرا بەڕاستی خۆی کە بەڕاستی پاڵەوانی مەسەلەکەیە
مەستوری ئەردەڵان دەتوانن بڵم باوکیشی ڕۆڵێکی سەرەکی هەبوو، یعنی ئەوەی کە باوکی دەبێتە حوجرە لەو سەردەمدا فێری نووسینی خوێندین زکا ئاهم گوشاری مەلا بووی دێنین دەڵێت تۆ لە خۆرا بۆ دیهێنی، چونکە هیچ بەکەڵکی نایەدوایە بنە ماڵەکەشی هۆکارێک بوونە ئەوە بەس ناکۆکی نیوان ئەو قادری و ئەردەڵانەکان ئەو سەردەم بمان ناکۆکێکی شەهرە بووە، ئەگەر چی قادریەکان نەدەسەڵات و ئەو هێزی ئەردەڵانیان نەبوو، ئەوان بە فەرمی خاوەنی کوردستانەکەی ئەو دەوەرە بوونە. دەکرێ بڵین ئەگەر ئەو ناکۆکیە نەبا و ئەو سڵح و سڵحکاریان لە نێودا ناچار نەبان کە مەستورە شووبکە بە خسرەوخان، ینی ئەو کەسایەتیە دروست ببا یان ناڕەنگە بە دیوەکەی دیکەدا کەسێکی گەورەتریشی پێ دروست ببا. خۆیەوە ئەگەرێکە بمان دێتە پێشەکە دیار نییە بەڕاستی ناڕوو نە بابەتەکە، ئەگەر مەستورە نەبوو بە خێزانی خسرەوخانی ناکەم ئالای ئەو کەسێکە لە ناخی خۆیدا خۆشی دەویست و وابزان خزمیشی بوو بەڵی ڕزا قولیخانی بێ کۆش خوێندویانە تەنانەت هەتا دەبینین کە ئەو کاتێک کە دەچن بۆ سنە ڕزا قولیخانی بە فریایی مەستورە و ماڵباتەکەی دەکەوێت، بەڕاستی دەبینی کۆمەڵە ئەسپێکیان بۆ دەنێرە و یارمەتیان دەدا بۆی بگەن بە سلێمانی، هەتا لە کۆتایی کتێبی مێژوویەکەشیدا قسەیەک دەکا کە ڤاسیلیێڤا دەڵێ پێم وایە کە مەبەستی بوو هێشتا دڵی بە ڕزا قولیخانیەوە هەیە. ئەوە ژێکێکە جا لە باسا دەبێتەکەی بۆ پرسیارە دەچینە سەر باسی مێژوویەکەی بەس باوەش چووکە ئەمە دەتوانم بڵم بەرهەمی خۆتە و خۆشی لەسەر پێداگری و دەلیل و تاجی خۆشتی بۆ دێنیەوە کە نالی حەبیبە مەبەستی مەستورەیە. هەندێک کەسەنەکە پیان وایە ئەم قەسیدەیە بۆ مەستورە نووسراوە، بەڵام کە لە حەبیبەدا جارەوە هەندێک دەرمی دەنوێن کە ڕەنگە هەو نەبێ، بەڵام چۆن پێدوایە بۆ لە چۆ کارێکیەکە لە پڕێکە ئەو هەماو ئیشارانە بە حەبیبە دەردەبڕێت؟ خۆی کاکژەوە چەند من چەند بنەمایەکم لە کتێبەکەدا خستووە تۆ ڕۆکە من لەسەر ئەو بنەمایانە دەڵێم ئەو قەسیدەیە بۆ مەستورە گوتراوە و دوای ئەوەش دێمە سەر حەبیبەکە کە ئەوە هەڵبەتە لە بەشێکە کە من دەڵێم دوای شوکردنی مەستورە نالی ناوی مەستورە دەکا بە حەبیبە بۆی تێشە کۆمەڵایەتی شتی لە نێوان بەتەکیدەوە هەڵبەتام بۆ پێگەی مەستوران بۆ پێگەی خۆشی نالی چکی پێگەی نالیش کەمنەوە بەلەو سەر لەمە بەڕاستی دێ ناوی مەستورە لە شارێتەوە لەبەر ئەو هۆکارانی کە لە کتێبەکەشدا خستوومەتە ڕوو، بەڵام من گەڕاومەتەوە بۆ پێش قەسیدەی مەستورەش کە من لەوێدا ئاماژە ئەگەرچی بەناو نەکراون ئەو کاتە حەبیبەش لەناو شعری نالیدا نەبوو بەڕاستی، چکی دەبینی هەروەکو مامۆستا مەسعود محەممەدیش باز دەکات دەڵێ ئەو قەسیدەی ئەو سەردەمەیە، ئەو سەردەمەیە کە نالی لە سنە بۆهی ئەو سەردەمە لاویەتکەی نالیە بەڕاستی، ئەو بۆیە هەتاوەکو دەژڵێ کە قەسیدەی مەستورە و ئەو قەسیدەیە هەتاوەکو هاو چۆن دەڵێ تێکەڵاویەک و بە یەکچوونێکی باشەیە لە ناوەڕۆکیدا، چونکی کە باز دەکەن نالی لە شێوێکدا و دەچێت بۆ لای یارەکەی و تەنانەت ئەوەن دەلێ نزیک دەبێتەوە کە بە هەناسەی زۆلفی لادەدا بەڕاستی، ئەو لێک نزیک بوونەوەی نالی لەگەڵ خۆشەویستەکەی کە لەوێشدا ناوی حەبیبە نییە و تەنانەت ناوی مەستورەش نییە، بەڵام بچەند وشەیە کە لە قەسیدەکەدا هاتۆ من گەڕاندوومەتەوە بۆ ئاماژەدان بە مەستورە. جا دەمین تۆ ئەوەی کە گرنگە ینی ئەو شاری شەر گرنگە هەڵەتە زۆر هیچ بەس مەسلە مێژوویەکە مێژووی ئەردەڵان بەتە خۆی ناڵە مێژووی ئەردەڵان دەڵێ نام هەوێ خانەوادەکانی ئەردەڵان نێویان کوێ بێتەوە لە نێو بچن، ئەوەش خۆی باسێکە پێش ئەویش چوار پێنج کەس نووسویانە کە بەشێکی زۆریان هەر لە توزانم ئاغاوات و یان حاکمانی ئەردەڵان بوونەکە یان لەسەر ڕاستباردەی ئەوان بووە نووسراوەتەوە، جیاوازی ئەوەی کە مەستورە نووسویەتیەوە لە ون نەبوونی ئەو مێژوو لەگەڵ ئەوان دیکە چیە؟ خۆ دەڵێ ئەوان دیکە ڕەنگە لەسەر داوای حاکم بووە، بەڵام مەستورە ئەو زەختەی لەسەر نەبووە کە داوای لێ بکرێن، جیاوازەکەی لە چیدایە؟ خۆی کە مەستورە شەشەمین مێژونووسە وەکو مێژونووس نەوەکو وەکو ژنێکی مێژونووس کە مێژووی ئەردەڵانیان نووسی بێتەوە، تا پێشە و کاتە چەند مێژونووسێکمان هەیە کە مێژووی ئەردەڵانیان نووسیوێتەوە کەم تا زۆر،
بەڵام کتێبەکەی مەستورە تایبەتە ئەگەر چی بۆ مێژوی خۆی ناویشی مێژووی ئەردەڵان نەبووە لە ڕاستیدادا لەسەرەتا دەناوی مێژووی کوردان بووە تاریخ ئەکرات بووە بەڵام دوای ئەوەی کە چاپ دەکرێت ناوەکەی دەگۆڕن بۆ مێژووی ئەردەڵان جیاوازیەکەی ئەوەیە کە یەک لەو خاڵە گرنگانە کە لە مێژوو نووسیدا زۆر گرنگە کە تۆ لەسەر ڕاستپاردەی هیچ کەسێک تۆ نەی ئەو مێژۆ بنووسیەوە چونکی ئەگەر لەسەر ڕاستپاردەی کەسێک ئەو مێژۆ بنووسیەوە لە دنیایەوە لە بەرژەوەندی ئەو لایەنە دەینووسیەوە کە تۆی ڕاستپارد ئەو مێژۆ بنووسیەوە ئەوەش بۆیە ئەومان دەکا کە ئەو مێژووی مەستورە نووسیویەتیەوە مێژوویەکی ڕاستە بەڕاستی لەبەرەوەی هیچ لەژێر هیچ گوشارێکدانە بووە هەمیش بەراوردکاریی تا بەتەکیدا تاکە ڤاسیلیێڤاش باسی ئەو شاهێدە لەسەرەوەی کە مێژوەکەی مەستورە مێژوویەکە کە لەو سەردەمەدا دەکرێت بڵین لەو لایەنەش پێشنگ بووە مەستورەکە هاتووە بەراوردکاری کردووە لە مێژوو نووسیدا تەنانەت هاتووە بە نمونە ئەفسانەی تێکەڵ بە مێژوو کردووە و لەسەرەتادا بە ئەفسانەوە دەستی پێکردووە دوای هاتووەتە ناو مێژوەکە تا ڕادەیەکیش دەتوانین بڵین تەنانەت نزیک بۆ تۆ لە مێژوویەکی فەلسەفیش بەڵام نەیتوانیوە تەواات سەر بەخۆ مێژوویەکی فەلسەفی بنووسێتەوە تەمەنی کەم بوو مەستورە یعنی دەرفەتی ئەو قۆڵبوونەوەی ڕەنگە نەبوو بێ بەڕاستی هەم خۆسرۆخانی مێردیشی خۆشی تەمەنیان ینی ئەوە نەبوو بپەڕنەوە سەر و پەنجا ساڵ ڕۆشتا ڕەنگەوە هۆکارێکیش بێ بەڵام چۆن بڵێم مێژووی بەراوردکاریی کە باسی دەکات ینی کە پێ دوایە کە بەراوردکاریش تێدایە مێژووی بەراوردی دەگەڵ کێ کام مەسەلەن کردووە دەگەڵ کام مێژوو کام کتێب کام قۆناخ کام دەرەبەک چونکە مەستوری ئەردەڵان لە کتێبەکەیدا پێمای یەک دوو جا دەپەڕێتەوە بۆ ساوج بڵاغی ئەو دەڵێت ساوج بڵاغ یعنی ساڵبڵاغ و مکوریان ئەوە دیکەی هەر ئەم خەتی هێرمی ئەوانەی کە تا ئەویان هێنا بوو بنە ماڵەکانی ئەردەڵان ئەویش ئەوەی دیکەی کە نەکراوە سەد ساڵ پێشخۆی ئەو دێنێت تا خۆی و خۆشی ناتوانین تەواوی کاگەرچی پێمای خۆشی ناتوانین بگاتەکۆچی دوایڵ مامی مێژوەکە تەواو دەکات ئەگەر چی ئەگەر مامی نەبووایە یا ئەگەر مەستورە لۆ تەمەن نەمردوە نەمان دەزانی ئایا ئەو مێژووی ئەو ناپەڕێتەوە بۆ مێژوویەکی کوردی گشتی سیر نییە چونکی کتێبەکەی بۆ خۆی بنەی مێژووی ئەردەڵان نەبووە بەڕاستی ڕەنگە ئەوە لەوێسیبیتی دەست پێ بکە بەتەخید ئەگەر چی بۆخۆشی ئاماژە بۆ دەکا کە دەڵێ من دەمەوێ ناوی خانەدانە ئەردەڵانیەکان بناسێنەوە دەبێت بەتەکیید مەستورە دەستی بەو سەرچاوانە گەیشتووە کە پێشخۆی لەسەر ئەردەڵان نووسراون بەتایبەت بنە دەکرێت بڵێم دەستی بە شەرفنامەی شەرفخانیش گەیشتووە بەڕاستی کە ئەو ئەویش دووبارە لەسەر بەشێکی کەمی باسی میرنشینی ئەردەڵان دەکا و مێژووی ئەردەڵان دەنووسێتەوە و تەنانەت چەند مێژوو نووسێکی تریش کە پێش ئەو هەر لەو سەردەمەت لەو سەردەمەی خۆی بنمونە باوکی خوسرەوخانی ناکام ئەمان الله خان کە بۆ خۆی یەکێک لە مێژوو نووسەکان ڕادەسپێرێ بۆی مێژوو ئەردەڵان بنووسێتەوە و بەتەکید ئەو چاوی لەو مێژوانە کردووە بەڵام گرنگەکەی ئەوەیە کە مەستورە لە سەردەمێکدا ژیاوە کە بۆ خۆی بە چاوی خۆشی ڕووداوەکانی دیبە بۆیە ئەوەش یەکێکە لەو خاڵە گرنگانەی کە ناتوە بنمونە مێژوێک بجێڕێتەوە و مێژوێک بنووسێتەوە کە پێش لە دایک بوونی خۆی ڕووداوە بەڵکو ئەو لە نێو میرنشینەکەدا بوو لە نێو ڕووداوەکانیشدا بووە لەلانی کەم ئەوەی کە سەرچاوەکی لێوە گرتوون و قسەی لەگەڵ کردوونە هەر ماون ئاگان بەتاکیبووە بەس باسێکی دیکەی هەیە لە مەستورە کە دەکرێت یا پارادۆکسە یان تا ئێستا زۆر جوان ڕوون نەکراوەتەوە ئەوەی کە مەستورە بۆ نمونە هەزدەکی پەیوەندیەکی هەیە لەگەڵ متافیزیک یا بەڵام لەگەڵ خوا یان لەگەڵ قوڵاییەکی گرێدراویەکی لەگەڵ ئاین هەیە بۆ نمونە مەسەلەن لەسەر کارادانی ڕەزا قوڵی خان یان کوژدانی تەیموری ئەردەڵان دەڵێ خۆی دەڵێ ئەوە بە قەدەرێکی ئیلاهی دەزانین و وا لەو ڕوانگەیەوە مێژوو بەشێکە لەو خواستی کە خواهەتی لەسەر ئەوە کە دواتی جۆ شەخیاتە دەنووسێ بە ئەوە لە کاتێکدایکە لە سەردەمی ئەو کە بە ئێستاشەوە ینی
يعني رجع استا استا نا بلام لاني كم 40 سال لو بيش خويندني كتشان وجدان زور باو نبوا هاتني على نيكور كومولا كان زور باو نبوا ما مستعيني عيني زور رجل بنيان تحزيان نكل دوكا جنان وكتان زور بين بيشيت ورنگ هزار يك باساي عيني شان بو يحب بيت ام هستي او هبه نسبة عينو چار نوسو قدر لقل ام كرداراني كهيبوا دبه چه قصايته كي مسوره ما بيبله ايا او كات او كات خوند نوي كي نوي لعين هبوا يا نا سرنز بده انده بینين مستوره بو مسائل ديني بيرو باوري كي عرفاني هبوا چونكي ده بینين لو سردمه ده طريقتي مولانا خالدي نقشبندي بلاو دبيتوا كا تأثيراتي كي زور لسر كساياتي آين يكاني أو سردما دروز دكاتا من كا قراوما توبو قصي كي ما مستع على ديني سجادي لرشتي مرواري كدبينين مستورا مولانا خالد بيك دقن وتناند أو آماجة بو دكا كدواي أو بيك جيشتنو يقناسي نشيان ومستورا دبيتا كسي كي باور بيكرا وكسي كي چون دلای پیروکاری کی باشی طریقه تکی مولانا خالد و تماشاده کین مستو حتما ولدی بابان رویدا هر لسنا لسنا هر لسنا هر لسنا دیار مولانا خالد بیو داتی ده پاره مگم را گذر ببین بله پیش خانه تاکیل نبو پیش شکر دیار تأثیری مولانا خالد بتأکید زور ده بلسر او بتعبد لسنش که دوینین طریقه تا عرفانی کانش حتی استا هبو بتعبد قادری بوی دبینین لویا اوش پالنری کی باش بو ببو مستوره تا و کو به کتاب عقاید بنوسه براستی دکره مجلو لانا او بکن بلا دینداری که مستوره چون دل اگر سری شعرکانی شی بکن زیاتر با الهی نامه لو جگانی که و دگره تو بو لا شیوانکانی دا ناوی خدا و تونشتی که وعدانه دبینی وکو ذکر اگ ناوی دینه که او در خریبه که مستوره کسی که دینداری که عرفانی بوا براستی وای یعنی اون دی پیوندی با آسمان و با پیوندی با زویه و نبوا جا بحثی که گشتیش بکر بکر نیو تو پرسیار دادا بحثی که گرم با وکاتیش او نمزانی که آهنده تیپاری پیتان وای قناقی دوی او دبی چی بکری که مستوره دویش پیش برنامه کش باسمان کرد و مستوره کانی دی کش که پی مای مستوره اردلان تا استاش اگر چی وک جماره ایشی زور لسکره و بلام هشتا زور کمه چی بکری که مستوره ببیتا کاریزمانی که میجو لبواری میجو نوسی لبواری ادبیات و لبواری نمونه با سرطا با کچان و جنانی کردستان اینجا با همو کردستان بگشتی دبینی که نتوکاین دیکا کسی که وا هیستوریک یعنی میجویان هبی در چینجا افراد بید ایتر حلایی که لسه سازدکن دبیتا بشکل منهجی خویندنی امولاتا دبیتا بشکل کلتور و کلچری اولاتا بلام لکردستان زور کم اجلسر اوکرا و کسانی که هولی تایی کسی وک جناب دن و کسانی پیشتو هبوا وک سیستم او کار نکرا خوی لراستی دا که جوار او کتیبا کل سرطاج دا دستم پی کردوا با هزری او نوسیو مکا او کتیبا بکاری او بکا وکو منهز یکیش بخویند ری براستی اما که پیجنیار من بازان کوی صلاح الدینش کردوا بای ببی با منهز چکی دبینین لطواوی بشی ادبیاتی زن کوی صلاح الدین و بشی زمان و یجو میجو یکیان دبینی هیچ جنیگ لنیو منهزا کده نبینی براستی اوی دخویند ری پیاوا اوی شاعری که تو آشنای دبی پیاوا او میجو نسی که تو آشنای دبی پیاوا یعنی اگر تو اندالای بو خو من نبین کسی که تر بیتاو لیب که واد زنه اما لمملکت یک داده جین که تنها پیاو تی ده دجی پیاو تی ده دنوسی یعنی هموش تک بدست پیاو براستی لکات اگر دل سلطه صده 19 اما مستوره منه بتأکید خو اما استا باسی مستوره ده که این بلام صده ها جنی تری بتوانا منه براستی که اگر تی مستوره شتی لدوا بزی ما و بلام لویا همو نسره وکانی او جدانه تری که پیشو تریشیان کردو لناو چو براستی 2005 دستگاه آراز بیرانینی مستوره اردلانی کرد اوشتی که زور زور چاگ بو خو من یکم هولی جدی لو آسده بتأکید او کاسترو که حکومتی او کاتیش بلا بتأکید با پیویست اما سالانه وقتون با نمونه
کنفرانس بان هی لسر نوسری پیاو هتا استا لسر پیاو زیاتر کراوا یعنی ضروره براستی ما سالانه کنفرانس یا ایشی که نیم نتویی من هبه براستی با یاد کرنوی جنگ به یا خلاتی که من هبه براستی لکه شکل و ده که اگه بر حتا فیمینیستی کانیش دبینی باشه که زور خوی و حقواب براستی جنگ به آور لجنان بداتو یا لحنه که رخراوی که فیمینیزمی به اصلا او کتیبه تاب بکن بزنی که اگه بخاری اما جنگ دیکش من زوره لمه جوده باشه رنگا باشه که هنده کنده ناسین رنگا هنده کنده ناسین مستور جاوازه که او به اویا کار اگر لدرو بدر خانه کنه بدر خانه کان هلکوتی جغرافی او پیکاتی خزانیان بشوی یک بوکا دستیان به اروپا را دگی است وسدان یوان دکی تو وزور لای اوانو هند کشتیان کدک زور لای اوانو نامو نبو چونکه دیتی بو یان پشت بس مستورا ل کردستان یعنی سفر دوری مستورا سلیمانیه شو این دیگه نشو. بلام دید که وقتی دبیت دهنانه که فکری لمش کی ده بید یان قلقیه که بید یان با قول فرزند فورانه که هند لمش کی ده او بید که بید پنجاب و سیچوار شد ببا که به استعش و هستیار نگ او که تو که وقتی براسی یعنی مستور ناسی دکری منهج بید نگ مستور ناسی دک بکیت ببیت پاسا بید باوی که او بیرکردنوانا گشه پی بدره نک خودی مستوره دکره کسایی دیکشه نبراستی جا اگر وقصه کتایی چی تن هیا پیمان بلان بوه که براستی که اتاک زور تی پاری و دواوته لسه هم لسه کتی بکد و هم لسه پروژه ده هاتود براستی من هیوادارم یعنی نوسرکان من لکولرکان من زیادتر بین آورک لابدن و کلمه جوی ایمه ده براستی تنها پیاو زیدستی دیار نیه بلکو جنیش سرمشق او میدانه بو و جنی شاعری چاکمان هبوا و تنانت جنی میجو نوسو حتا وکو للان ادبی کشی لیگران جنی هنرمند ایشمان هبوا جن من هبوا کوا سر کرده بوا براستی یعنی بین ایج لسر او بکن سایکولوژیا و جنانه لو سردمه دا خوندوی اوان تروانینی اوان اصلا فلسفی اوان بو جیان چی بوا که هاتون شکن کردو یعنی هوادارم براستی نوسرانی اما و پر جین سر جنکانیش من هو ایش تیجی نکان یعنی بالا سر جنان بی یعنی چونکی دبینین ادبیاتی اما تقریبا دکری بلیم ادبیاتی که بشه که زوری پیاف سالارانه براستی یعنی بداخوام بوا و با تأکید او کتبه من دو همین چون دلی تیجی نو لیکوالی نو نبی لسر جنی کرد او سرتای پروژه کی من لسر جن کرد کان که لمستوره دستی پی کرد و اون پروژه کی گورتریش من لبند دست لسر جن کان من خم ترخان کرد و راستی با اوج نانی که لمرجوی ام دال نیو کرد اشته کی انکرد و زور سپس که اگه بخرید من دو نبیت اتله ما هفته باس من لکتی بکرد باس من لکسایتی که دگل نوسر دکتی بکه که اگه بخاری و شیال اوج مستوری اردلانه کسی که شاعر بو دیوان شعری بو میجو بو میجو نوس بو میجو اردلان کانی نوسی و دتوانم بلم بیوگرافی ایشی لسر کردو که بیوگرافی کمالک شاعر بو و لسر بیرو راج دا او کتیبی اقایدی هیا اما باسی کسیک دکین لسر تای صده نوزده و باسی کسیک دکین که آفرد بو و بویا زور زور گرنگه که اما درخری او یک کردستان لروی کلتوری لروی ادبی و لروی میجوی و زور لمیجه شاینی اویه که دولت و لات و کیانی سلب خوی خوی هبید حتی برنامه که دیکه هرشاد بن و هیوادارم لورزی پایزه دا که رنگ جاره که دیکه پتای کرونا رو من تبکتا و هموتان اگتان لخوتان به دمامک بکر بهنو و دور پرزی بکن لیکتر چون که لما با دوازنگ اصلا به پتای کرونا و انفلانزا لیک جیاب کینه و با وی که بتوان او پایزه و کمترین قربانی در باز بین و هر شاد بند.